جارنیان زمانی پارێزگای کەرکووک هەروەها ئاگری بەشداریکردنی چەند لایەنێکی کوردی بە لیستی سەربەخۆ ڕۆشنبیرانی شارەکە داوا لە لایەنە سیاسیەکانی کورد دەکەن بەرپرسیارانە مامەڵە لەگەڵ دۆخی ناوچەدا بڕنراوەکان بکەن و زیانەکانی فرە لیستی کورد لە هەڵبژاردنەکانی ڕابردوو لەبیر نەکەن. دوای پەسەندکردنی پرۆژە قانونی هەڵبژاردنی داهاتووی ئەنجومەنی نوێنەران و جوڵاندنی پرسی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک ئەگەر ئەوە هەیە چەند لایەنێکی کوردی بە فرە لیستی بەشداری هەڵبژاردنەکان بکەن لە ناوچەدا بڕنراوەکان، ئەمە لە کاتێکدا بەپێی زانیارەکان لایەنی عەرەبی لەگەڵ هەموو ئەو ناکۆچەی نێوانیان چەند سەرکردیەکیان هاتوونەتە سەرخەت و هەوڵی دروستکردنی یەک ریزی عەرەبە دەن و بەنیازشن بە یەک لیست بەشداری هەڵبژاردنەکان بکەن لەو ناوچانە. ڕۆژنامەنووسێکش دەڵێت دەبێت لایەنی کوردی بەرپرسیارانە مامەڵە لەگەڵ دۆخی ناوچەدا بڕنراوەکان بکات و بیرۆکەی فرە لیستی بەتاڵ بکەنەوە، چونکە زەرەری گەورە و چاوەڕوان نەکراو بە کورد دەگەیەنێت. لێئێستادا ئەوەی من ئاگام لێتی لایەن عەرەبیەکان کۆدەنگ لەسەر ئەوەی بە یەک لیست دابەزن بەس بەداخەوە ئەوەشی دەنگۆیە لە ناو لیستە کوردەکانە تا ئێستا بە پەرتەوازەیی. من لێرەوە پێم وایە لیستە کوردەکان پێویستە یەک لیست بن، یەک دەنگ بن. ئەگەر بێت و فرە لیستی کوردی شۆبێ لە شاری کەرکووک، پێم وایە جارێکە ئەمە زەرەرێکی گەورەیە بە نەتەوەی کوردەگا لەسەر ئەو مێژووی کە ئێمە هەمانە لە کەرکووک و لەسەر ئەو جوگرافیای لەسەر کەرکووک هەمانە. بەداخەوە من داوا ئەکەم کورد لێرەدا کۆک و یەکدەنگ بێ، هەوڵ بدا جارێکە دانوستان لە نێوان خۆیان بکات و دانیشتنی سەرکردە سیاسەکانی کوردی لەسەر ئاستی کوردستان چڵ بکرێتەوە بۆ ئەوەی لە کەرکووک کاریگەری تەواومان هەبێت. ئەگەر نا بەشداریکردنی کورد لە شاری کەرکووک بە لیستی یاخود فرەیی و جیا، ئەمە جارێتر لە زەرەری کوردە و لە زەرەری نەتەوەی کوردە لەم شارەدا. چاودێرانی سیاسی و یاساناسانیش هۆشداری دەدەن کە ناکرێت لایەنی کوردی ئەو مۆدێلی ململانەی لە هەرێمی کوردستان بەرامبەر یەک پەیڕەوی دەکەن بگوازنەوە ناوچەدا بڕنراوەکان. ئاماژە بۆ شەکەن ناوچەدا بڕنراوەکان بەگشتی و کەرکووک بە تایبەتی پێویستی بەکارێکی سیاسی و ئایدۆلۆژیەکی تایبەت هەیە کە لە بەرژۆنی گەلدا بێت، نەک بۆ ئامانج و خزمەتی حزبی بێت. دوو جۆر ململانەی حزبی هەیە. یەکەمیان ململانەیەکی حزبی کە لە خزمەتی بەرژەوەندیەکانی حزب سیاسیە دەبێت. دووەمیان ئەو ململانە حزبیە مەشروعی پێ ئەڵێن کە لە وڵاتە پێشکەوتەکان ئێستا بەرجەستە ئەکرێت، ئەویش کەوا لە خزمەتی ئامانجەکانی گەلا ئەبێ و لە خزمەتی بەرژەوەندیەکانی گەلا ئەبێت. ئەگەر ئێمە بینە سەر ناوچەدا بڕێنەوەکانی لە هەلێمی کوردستان وەکو کەرکووک و پارێزگەکانی تر، بەڕاستی ئەمە یاسایەکی تایبەتی ئەوێ، بۆچوونێکی تایبەتی ئەوێ، ئایدۆلۆژیەتێکی تایبەتی ئەوێ و کارێکی سیاسی تایبەتی ئەوێ کە لە خزمەتی بەرژەوەندی گەلابێت، لە خزمەتی بەرژەوەندی ئامانجەکان بێت. فرە لیستی و هەڵبژاردنەکانی داهاتووی عێراق لە ناوچەدا بڕنراوەکان گەر ئەمە ببێتە دروشمی لایەنی کوردی، ئەوە بە بڕوای چاودێران سەرەڕای ئەوەی زیان و کاریگەری لەسەر دەنگدەری کورد دروست دەکات هاوکات زیانی نەتەوەییشی دەبێت. هەڵکەوتازیز کەناڵی ئاسمانی کەرکووک. فەرە تالەبانی سەرۆکی ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی